پێشکەشە بەو دەنگە تەزویرانەی دران بە تۆ سەرۆک، بەو ترسەی کە لە ناو دڵی هەموومانا ئەژی، ترسی ئەوەی ڕۆژێ دێ ئەمانکوژیت، بەو ڕۆژەی منیشی تیا ئەکوژیت سەرۆک. سەرۆک ئەی دێوەزمەی ڕۆژگارەکانی ئێمە، ئەی موتوربە لە کینە و لە دڕندەیی، ئەی ئەو سێوە حەرامەی کە لە قوڕگی کورد گیرای. سەرۆک ئەی ئاشوبی ساڵی نەهات، ئەی ئەو شمشێرە حەرامزادەیەی خوێنی عەلیەکانی ئێمەت ڕشت، ئەی ئەو نوگرە سەلمانانەی کە عەوامێکە مناڵی هەژاری کورد دەرخواردی توتکەکانێ ئەدەیت. سەرۆک ئەی ئەو بەزەییە سیاسیەی ئێواران توتکەکانی خۆت ئەبەیتەوە بۆ کولانە و ئێمە، ئێمەی مناڵە برسیەکانی شار، ئێمەی بۆیاخچیەکانی لای قەڵات، ئێمەی نەوەی شەهیدانت بیر دەچێ. سەرۆک ئەی خوا پیاوم، ئەی فیشەکی تەقیوی سیرەکی ئاب، ئەی دەبابەی هاتووی بەعس، ئەی قەندۆشی میتچی. سەرۆک ئەی ئەو جەلادەی هەموو شەوێ بە جنێوەکانت ئەمان خەوێنی، ئەی سەددامە باڵا کورتەکە، ئەی دیکتاتۆرە گرگنە قەشەنگەکە، ئەی پوول پەروەری میللەت فرۆش. سەرۆک ئەی هەر لە مناڵیەوە سەرۆک، ئەی شا خەلیفەی تەریقەتی ئاشبەتاڵ و ئەی لە باپیر و بابی خۆچوو. سەرۆک ئەی نموونەی تولە و تانجی داگیرکەران، ئەی مردوو خۆر، ئەی گۆڕ هەڵکەنەی شەهید و ئەی سۆپەر مارکێتی نیشتیمان فرۆشتن. سەرۆک ئەی بازاڕی خیانەت و ئەی هەرچی بەدی و هەرچی ڕسوایی هەیە سەرۆک، ئەی گوللەی ناو دەمی سەردەشت و ئەی فیشەکی سەرسنگی سۆران، ئەی عەوامی کوڕە باب و ئەی بەدبەختی ڕۆژگاری ئێمە. سەرۆک ئەی باڵا بەرزتر لە ئیرادەی ناو سندوقی دەنگدان و ئەی قەویتر لە سجیلاتی تەزویری ڕۆژگاری دەنگدان. سەرۆک ئەی ئەی کە تا قیامەت بە قونمانەوە نوسایت و هاوار بۆ کەرامەتمان ئەکەیت و ئەمانفرۆشی. ئەی ئەو ئەژدیهایەی کە هەموومان هێندەی ڕقی خوا لە بەزەیت ئەترسین. سەرۆک ئەی ئەو مۆتەکەیەی کە هەموو شەوێ دێیتە ناو جێگەکەمانەوە و ئەتکمان ئەکەیت و دواتریش بۆ باشترکردنی بازاڕت وەک نوکتە لە ناو بازاڕگەی شەرەفتا ئەمانگێڕیتەوە. سەرۆک ئەی ئەو ژەهرەی کرایتە ناو تانکی سەربانی کوردەوە و ئەی ئەو پیاوە گرگنەی کە جگە لە ماڵی خۆتان لە هیچ شوێنێک وەک پیاو سەیری ناکەن. سەرۆک ئەی ئەو پیاوە ئیرۆتیکیە شێخ زادەیەی بەرماڵی مزگەوتەکانت دا بە قونی نهێنیەکانتا. دەبوو تۆ بە فیشەکی شەهیدێکی شەڕی ناوخۆ کۆتایی بهاتایە. ئەبوو تۆ ببوویتایە بە تەقنەوە و نازانم بۆ هەمیشە تەقینەوەکان ئێمەی پێوە ئەبین و ئێوەی لەسەر خەڵا دەکرێن. نازانم خوا ئەیەوێ چی کە تا ئێستا تۆی هێشتۆتەوە بۆ زوڵمداری. ئاخۆ حیکمەتی تەمەنی درێژی تۆ چی بێ جگە لە تۆمارکردنی خیانەت و پارەی زیاتر. سەرۆک، ئەی ئەو ڕۆژگارە ڕەشەی نەوەی ئەمڕۆی کوردی تێکەوت. سەرۆک، ئەی ئەو غەڵەتەی کە بۆ یەکەم جار و ئاخیر جار کردمانیت. سەرۆک، ئەی وشکە ساڵی کێڵگەکانی ئێمە. ئەی ئەو دەمانچەیەی ڕووت کردە هەموومان. سەرۆک، ئەی شووشەی ناو زیندانەکانی ئاکرێ و ئەی قامچی دەستی ئەولیاکانی خۆت. بەم هەموو غەدرە ڕژاوەتەوە، بەم هەموو خوێنەوە، بە دڵی بە کوڵی ئێمە پێمەکەنە. بە گۆڕی سارد و سڕی ئەو مناڵانە پێمەکەنە کە خۆت سەرت بڕین. قسەی ڕەق لە ڕووی ئەو لافیتانە مەکە کە ڕووەو تۆ بەرز کراونەتەوە و پێت ئەڵێن کوا سەردەشت. بیر لە تەقاندنەوەی ماڵی ئێمە مەکەرەوە، واز لە پیلانی ترساندن و کوشتنمان بهێنە و بڕۆ. بڕۆ، بەر لەوەی ئاشبەتاڵی ڕۆژگاری خۆت دووبارە بکەیتەوە. بڕۆ، بەر لەوەی لەبەر چاوی هاوڕێ میتەکانتا دەرت بکەین. بڕۆ، بەر لەوەی لاوی مەردی کورد بێتە سەرت، وا جوانە بڕۆیتەوە بۆ مۆسکۆ، بڕۆیتەوە بۆ کەرەج، بڕۆیتەوە بۆ ئەنقەرە، بڕۆیتەوە بۆ تەلەبیب. سەرۆک، ئەی ئاشووبی ڕۆژگارەکانی ئێمە. قوربان. 18 ساڵ لەمەوبەر کچێ کوشتمی، 10 ساڵ بەر لە ئێستە لە خۆرئاوا، هەشت عەوام پێش ئەم سەردەم هاتووم، کیمیایی هەڵەبجەم بەسەردا پرژێنراوە، لە گەرمیان ئەنفال کراوم، لە بەهاری ڕاپەڕینا تۆ لە کەرەج و تاران بوویت، من هەڵم کوتایە سەر ئەمنەکە، لە شەڕی پارە و پوولتاندا هێندە کوێرەوەریم چەشتووە کە ئیتی بێزتان لێکەمەوە. گەر دەستیشت ئەچێتە خوێنی منەوە قۆڵ هەڵکە، تۆ پیشە دەکە پیاو بکوژی قوربان، بۆ کوێ ئەچی؟ لە هەر کوێ بی ئەتنووسمەوە، نەک هەر یەک جار، هەموو ڕۆژێ لە خاچم بەی، هەموو ساتێ هەڵم واسی، منیش نەبم. کوردێک هەیە کە تێت ئەگا، سەردەشتێک ڕاست ئەبێتەوە بۆ ئێمەت بگێڕێتەوە. گوێم لە نووزەنووزی سەگێکی بەر ماڵەکەت بوو ئەیوت، خۆزگەم بەو گەماڵەی کە سەگی بەر ماڵتان نییە. چاوی پڕ بووبوو لە تەم و ئەیوت، خوایە قەت نەمکەی بە سەرۆک. گوێم لە نزای شەهید بووە، شەهیدێک نەهاتە خەوم و نەڵێ تف لەو شتەی ئێمەی لە پێش دەبابەکانەوە نارد و هەر بە زیندوویی فرۆشراین، لە پێناو دینارەکانیا بە ناوی نیشتیمانەوە خوێنی ڕشتین، خودایە سوپاس، بەس نییە منیش ئەو نەبووم؟ گوێم لە مناڵە بۆیاخچیەکەی سەرا بوو ئەیوت، کێ قاچی دائەنێ داینێ بۆیاخ بۆ هەمووتان ئەکەم سەرۆک نەبێ. زۆر ئێواران کە غەدری ئەم فیرعەونە باڵا کورتە مەستی کردووم، گوێم لە دەنگی ئەم خاکە بوو ئەیوت، لەوەتەی هەم، لەوەتەی بووم، نامەردی وەک ئەم خۆفرۆشەم لەسەر نەبووە. زۆر نامەردیم دیوە لێتان، بەڵام تا هەنووکە بەد کردەوەی وام نەدیوە. ئەو ئێوارەی کە کوژرای زەرەی هاوڕێم، هەموو خاکی ئەم وڵاتە هاواری کرد، عەیامێکە گەنجی مەرد و ڕۆڵەی هەژاری ئەم گەلە ئەخنکێنیت. عەیامێکە ئەی کوڕی ئاشبەتاڵ، ئەی پاشەڵ پیس، ئەی قارەمانەکەی سیرەکی ئاب. عەیامێکە هەرچی وەک تۆ نەدوێ، وەک تۆ بیر نەکاتەوە، وەک تۆ سەیری دنیا نەکا، تۆ شوێنیت. عەیامێکە زۆر لە مێژە دەستت بە خوێنی ڕۆڵەی کورد سوور کردووە، ڕۆژگار دەست بە خوێنت سوور ئەکات.